بەناوی خوا، ئێمە وەکو رێکخراوی دیداری ئاشتی پاش ئەوەی کە ئەو دەنگۆیانەمان بیست کە لە باخێک لە شاری هەولێر دەست لەسەر پارەی بەشێک لە هاوڵاتیان دادەگیرێتن ئێمە بەدواداچوونمان بۆ ئەو کێشەیە کرد وەکو رێکخراوەکەمان کە ئەو بانکەش کە پاکتە کە سەردانمان کرد بەڵێ راستە ئەو بانکە دەست بەسەر بەشێک لە پارەی هاوڵاتیان دادەگرێتن تا شەش مانگ ئەو هاوڵاتیە لۆی نیە بەشێک لەو پارەی کە لەو باقە بە رەزامەندی خۆیدا هەیەتی ئەو پارەیە بگەڕێنێتەوە بۆ هەر پێداویستیەکی ئێستا خەڵک کە بەهۆی ئەو زروفە نالەبارەی کە بەسەر وڵاتماندا هاتووە خەڵک کارو کەسابەتی نەمایە پێویستی بەوەیە کە ئەو پارەی لەو بانکانە دایناوە بیگەڕێنێتەوە بۆ خۆی بکاتە مەسرەف یاخود هەر پێداویستیەکی زەروری کە ئێستا لە ڕۆژانە هەیەتی ئەو پارەیە سەرف بکاتن بەڵام ئەو باقە بەبێ هیچ ڕێکەوتنێک لەگەڵ ئەو خەڵکەی کە پارەکەی لەوێ داناوە دەستی بەسەر ئەو پارەیەدا دەگرێتن بۆ ماوەی شەش مانگ ئەو کەسە بۆی نیە ئەو پارەیە دەربێنێتن لە کاتێکدا بەشێک لە باقەکانی تر کە لە هەرێم هەنە زۆر ئاسایی سەردانمان کردوون و دەڵێن دەتوانن ئەو پارەی لەو باقە داتناوە بیگەڕێنیەوە، بەڵام ئەو باقە بەبێ ئەوەی هیچ ڕێککەوتنێک لە نێوان هاوڵاتیان ئەو باقە هەبێتن ئەو پارەی ناداتەوە و بەبێ ئەوەی کە حساب بۆ یاساش بکاتن کە لە بەرامبەر ئەو خەڵکە کە پارەی داناوە بۆ قازانج داینەناوە بەڵکو بۆ ئەوەی داناوە لە کاتێکدا کە پارەکەی لە شوێنێکی ئەمین بێ بەڵام ئەوە حسابیان بۆ ئەو ڕێککەوتنە نەکردیە کە لە نێوان هاوڵاتی و باقەکە هەیە تاکلایەنە دەست بەسەر پارەی ئەو هاوڵاتیانەدا دەگرن. ئێمە ئەو ڕۆژ سەردانی چەند باقێکمان کرد، ئەو شتە نییە، خەڵک بۆی هەیە ئەگەر 10,000 دۆلار دانا بتهەیە هەمووی بە یەک جار بگەڕێنیەوە، بەڵام ئەو باقە تاکلایەنە ئەو شتە دەکاتن کە بەشێک لە پارەکان شەش مانگ دەست بەسەردا دەگرێتن. ئێمە ئێستا لە قۆناغی لێکۆڵینەوە و تەحقیقاین لەم مەوزوعە بۆی کە بەڵگەی پێویست بەدەست بێنین کە هەر بانقێک مافی ئەو خەڵکەی کە پارەیان داناوە لەو بانقە پێشێلەکا. بەپێی یاسا بێ ئەوەی کە پارەی لە بانقا داناوە ئەبێ بەپێی سیستمی بانقی مامەڵەی لەگەڵا بکرێ و ئەو مافەی زەوت نەکرێ و دەستی بەسەرا نەگیرێ. بۆیە ئێمە دوای تەواوبوونی لێکۆڵینەوە و تەحقیقاتەکان و کۆکردنەوەی بەڵگەی پێویست بێگومان هەڵوێستمان ئەبێ.